سڵاوتان لێبم، کاتتان باش بینەر و بیسەرە خۆشەویستەکانم. خۆشحاڵم لە پرۆگرامێکی نوێ هاتمەوە دیدەنی ئێوەی بەڕێز و خۆشەویست. پرۆگرامی ئەمجارەی ئێوارەی سلێمانی پرۆگرامێکی پەروەردەییە بۆ باس و بابەتێک کە لەگەڵ میوانەکەم زۆر بەڕێز مامۆستا بەهمەن تاهر نەریمان کە بەڕێزیان مامۆستای ڕاهێنەرن لە وەزارەتی پەروەردە و خاوەنی بڕوانامەی دکتۆران و هەروەها پسپۆڕیان هەیە لە زمانی کوردی و بەرکەوتن و تایبەتمەندیان هەیە، ڕەخنە و تێبینیان هەیە لەو بوارەی کە مەبەستمانە ئەمڕۆ قسەی لەسەر کەین، ئەویش کە جیاوازی نێوان پەروەردەی ڕەخنەیی و پەروەردەی تەڵقینییە و لەسەر ئەو باسە چەند پرسیارێکی لێکەم کە بە دڵنیایی هەم ڕوونکردنەوەی بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست هەم لە ڕێی وەڵامەکانیەوە زۆر تێبینیمان دەست دەکەوێت. مامۆستا زۆر بەخێر بێی، خۆشحاڵم لێرە دەتانبینم. زۆر سوپاس دەکەم هۆڕی گیان قوربان. سوپاس بۆ بەڕێزتان. مامۆستا سەرەتا هەر دەمەوێت پرسیاری ئەوە بکەم لە ڕێگەی پێناسەی هەرێک لە پەروەردەی ڕەخنەیی و پەروەردەی تەڵقینییەوە لە بەڕێزتان بپرسم و لەو پێناسەیەشەوە جیاوازییەکان تێبگەین ڕوونتر بزانین چین ئەم دوو جۆرە پەروەردەیە. سوپاس هاوڕی گیان. پەروەردەی تەڵقینی کە تۆڵی پەروەردەی تەڵقینی ئەو جۆرە پەروەردەیە کاتێک تۆ منداڵ لەناو سیستمی پەروەردەی نوێدا زانیاری و نەریت و خوو و دابی تیا دەچێنیت و هەروەها لە مێشکیدا دەچەسپێت بە بێ ئەوەی ئەم منداڵە بێت پرسیار لەم خوو و داب و نەریت و زانیاریانە بکا بە بێ ئەوەی گومانی بۆ دروست کا و سیستمی پەروەردەکە وای لێ دەکا کە ئەم منداڵە نەتوانێت گومان دروست کا ئەمە پێی دەگوترێت پەروەردەی تەڵقینی واتە پەردەی تەڵقین وشەکە لە چیەوە هاتووە؟ مردوێک دەمرێت تۆ تەڵقینی بەسەرا دەخوێنی مردوەکە هیچ وڵامێکی بۆ تۆ نابێت چونکە مردوە. پەروەردەی تەڵقینیش ڕاستەوخۆ ئیرادەی بیرکردنەوەی ئازاد لە منداڵ دەستێنێتەوە بۆیە پێی دەگوترێ پەروەردەی تەڵقینی. بەرامبەر پەروەردەیەکی دیکەمان هەیە پێی دەگوترێ پەروەردەی ڕەخنەیی. پەروەردەی ڕەخنەیی ئەو پەروەردەیە کە منداڵێک گۆش دەکات توانای بیرکردنەوەی ئازادی هەبێت و کاتێک تۆ زانیاریی تێدا دەچێنیت ئەو دێ فەحسی ئەو زانیاری دەکا واتە ئەو زانیاریە دەپشکنێت بزانێت ڕاستە هەڵەیە ئایا بەڵگەکان بەڵگەی دروستن بەڵگەی ڕاست و دروستن یاخۆ بەڵگەی هەڵەن واتە لەناو پەروەردەی ڕەخنەییدا تۆ گەنجێک منداڵێک مێرمنداڵێک کاتێک پەروەردە دەکەی وا گۆش و پەروەردەی ناکەی ئەو زانیاری کە وەری دەگرێت بەبێ فلتەر وەری گرێت بەڵکو فلتەرێک لەناو ئاوەزمەندی ئەم منداڵەیا هەیە دێت فەحسی ئەو زانیاریە دەکات کە هەڵەیە یان ڕاستە، شیاوە یان نەشیاوە، دەبێت یان نابێت، بەڵگەدارە یان بێ بەڵگەیە، ئەمە پێی دەگوترێت پەروەردەی ڕەخنەیی. بەڵێ، کەواتە مامۆستا ئێمە دەکرێت بڵێین لە نێوان ئەم دوو جۆرە پەروەردەیە، ڕەخنەیی و تەڵقینی، دەکرێت بژاردە بکەین بڵێین کامیان پەروەردەی دروستترن و یاخود کامیان کاریگەرییان زیاترە بۆ داهاتوو لەسەر تاک، تاکێک کە پەروەردەی دەکەین ئایا تاکێکی پەروەردەکاری توندوتیژ دەرەچێت و و ئایا هەر ئەساسەن پەیوەندی هەیە بە بابەتی توندوتیژیەوە جۆرێک لە جۆرەکانی ئەم پەروەردانە؟ کە تۆ باسی پەروەردە ئەکەی تۆ پێویستت بە هەردوو پەروەردەکە هەیە، پەروەردەی تەڵقینی و پەروەردەی ڕەخنەیی. تۆ سەیری کە من و تۆ بە گفتوگۆ ئەکەین و کۆمەڵێ داب و نەریت لە بەینی من و جەنابتا هەیە، تەکنیکی دانیشتنەکە ئەمە دابونەریتی میدیاییە، ئەمە لەناومانا بە تەڵقینی دەچێنرێت، دەبێت من و تۆ ئەمە بکەین و دەبێت ئێمە پابەند بین بەم دابونەریتەوە. ئەمە پەروەردەیەکی تەڵقینییە و زەروورە دەبێت فێری بین، چونکە ئێمە کاتێک لەناو کۆمەڵدا دەژین، کۆمەڵ یەک ناچوونیەکەکان چوونیەکەکە بۆی بەهای موشتەرەک، بەهای هاوبەش لەنێومانا دروست بێ، بۆی ژیانی هاوبەش لەنێومانا دروست بێ. ئەمە بە تەڵقین دەکرێ، واتە بە چاندنی سیستم دەکرێ لەناو مندا دەبێ قبوڵی کەم. ئەم جۆرە سیستمە بە چاکە و خراپە، بە دەبێت و نابێت ناتوانم قبوڵی کەم، بەڵکو دەبێ قبوڵی کەم بەبێ ئەوەی گفتوگۆیەکی جدی لەسەر ئەمە بکەم. ئەمە چەسپاندنی ئەو داب و نەریتە کۆمەڵایەتیانەیە کە لە ڕێگەی تەڵقینەوە لەناو ئێمە دەچێنرێت. ئەمە زەرورە نەک ئەوە زمان کە من و تۆ ئێستا گفتوگۆی پێ دەکەین لە ڕێی تەڵقینەوە. تەڵقین یەکێک لە ئایدێتەکانی لە هامڕازەکانی ببورە بریتیە لە repetition واتە دووبارە کردنەوە. بۆ نمونە من بە جەنابت دەڵێم تۆ ناوت کاک وریایە بۆ نمونە جارێک نا دوو جار نا سێ جار نا کە یەتە ئێرە ئەمە چەسپێ ئەمە بە بەردەوام تەڵقین کردنەوەی منە لەسەرەوە. خۆ من ناتوانم بە تۆ بڵێم وەڵا تۆ ناو کاک هەندرێنە بۆ نمونە من بڕام وایە تۆ ناو کاک هەندرێنە ئەمە ئەبێ قبوڵی کەم. بەڵام پەروەردەی دووهەمیان کە پەروەردەیەکی دیکەیە لە دوای پەروەردەی تەڵقینکردن کە گوێزانەوەی زانیاریە بۆم کەسە پەروەردەی ڕەخنەی ئینجا دەست پێ دەکا واتە هەردووکیان گرنگن پەروەردەی ڕەخنەی ئەو کاتە دەست پێ دەکا کە تۆ دەتەوێ مرۆڤێکی بیرکەرەوە ڕەخنەگر ئازاد. ئازا پەروەردە بکەی. ئا لێرەوە ئەو پرسیارەی کە جەنابت لە منێ کرد، ئایا ئەم دوو ڕەخ ئەم پەروەردەیە هەردووکیان زەرورن، کامیان زەرورن؟ بەڵێ هەردووکیان زەرورن. ئەمە یەک. دوو، ئەم دوو پەروەردەیە چ فەلسەفەیەک لە پشتیانەوە هەیە؟ کاتێک یەکێک لەم پەروەردەیە، بۆ نموونە پەروەردەی تەڵقینی زاڵ ئەبێ بەسەر کۆی پڕۆسەی پێواژۆی پەروەردە لە ناو وڵاتی تۆدا و کۆنتڕۆڵی هەموو مۆدێلەکانی پەروەردە دەکا، لێرە زەرەرەکە لێرەوە دەست پێ دەکات. واتە تۆ مرۆڤێک پەروەردە دەکەی، مادەم کۆی سیستمەکە دەبێتە سیستمێکی تەڵقینی، تۆ مرۆڤێک پەروەردە دەکەی ئازادانە بیر ناکاتەوە، بەڵکو مرۆڤێکی گوێڕایەڵی گوێلەمستە، ئەم جۆرە مرۆڤە لەگەڵ سیستمێکی سیاسی ستەمکار و توندوتیژا یەکەگرێتەوە، ها چەمکی توندوتیژ و ئەو بابەتە بۆ من باس کرد، من نەمەوێ ئاوا پەیوەندی پێ دروست کەمەوە، بەڵام پەروەردەی ڕەخنەیی مرۆڤێکی گومانکەر، مرۆڤێکی ڕێژەیی نەک موتڵەقگەرا، چونکە لەناو لەناو پەروەردەی تەڵقینی هەمیشە مرۆڤێکی موتڵەقگەرات بۆ بەرهەم دێنێتەوە. ئەم جۆرە پەروەردە ڕەخنەییە مرۆڤێکی وات بۆ پەروەردە دەکا گومانکەر بێ لە شتەکان و تیایدا ڕێژەیی بابەتەکان وەرگرێ و تیایدا لەگەڵ سیستمی دیموکراتی سیاسی لەگەڵ سیستمی سیاسی دیموکراتیدا یەکدەگرێتەوە. بۆیە ئەمیان ببورە پەروەردەی ڕەخنەیی مرۆڤێکە بۆ دروست دەکات، مرۆڤێکە بڕوای بە گفتوگۆ و لێکتێگەیشتن و ئەم چەمکانە، ئەمە چەمکە ئەم هام ئەمە هامڕازەکانیەتی. بەڵام پەروەردەی تەڵقینی بێنەوە بەرچاوی خۆتە تاکو منداڵ بووین تا پەروەردەی تەڵقینی بەردەوام زاڵە بێ، لێدان، زەبروزەنگ، توڕەبوون، شکاندن، وشەی زبر بە منداڵەکە یان بە خوێندکارەکە یان بە فێرخوازەکە لە فێرگەکە دەوترێتەوە. بۆیە پەروەردەی تەڵقینی پەروەردەیەکە بە تەنها ئەگەر کۆنتڕۆڵی کۆی پەیوەردەی کرد کێشەیەکی گەورە دروست دەبێ و مرۆڤێکە بۆ دروست دەکبێ هەمیشە دەستەمۆ بێ، هەمیشە ستەمکاری بەرامبەر خۆی قبوڵ کات، هەمیشە ژێردەستەیی قبوڵ کات، چونکە سیستمی پەروەردەی تەڵقینی مرۆڤێکی وای وای وا بۆ تۆ دروست دەکا. بەڵام بە پێچەوانەوە سیستمی پەروەردەی ڕەخنەیی مرۆڤێکی وات بۆ دروست دەکا شەڕ بکا لە پێناو ئازادییەکانی خۆیدا. ئەمە جۆرێکی دیکەیە. بەڵێ مامۆستا ئەمویست پرسیاری ئەوە لەلام دروست بوو ئێمە لە بەراوردکردن لە نێوان پەروەردەی تەڵقینی و پەروەردەی ڕەخنەییەکە بژاردەمان پەروەردەی ڕەخنەییە بە دڵنیاییەوە گونجاوترە بەڵام هەمیشەش وەها بیستوومانە ڕەخنەگرتنی بەردەوام یاخود هەر شتێک لە ڕێگەی ڕەخنەگرتنەوە بێ مەرج نییە ئەمەش هەمیشە بە شێوازێکی باش بێت زۆرینەمان پێمان ناخۆش و دواجاریش هەم ڕەخنەگرتن جۆری هەیە ڕەخنەی ڕوخێنەر هەیە ڕەخنە دروستکراوەکان دروستکەر هەیە مەبەستەکەی من ئەوەیە کە ئایا ئێمە ئەگەر کەسێک بە کۆی ژیانی پەروە کاتێ ئێمە ئەڵێین پەروەردە پەروەردەیەکی ڕەخنەییانە ڕەخنەگرانە پەروەردەی کەین تا چەند کاریگەری دەبێت لەسەر کەسایەتی ئەو کەسە خۆی بۆ خۆی؟ کاک دیاری کاتێک باسی ڕەخنە دەکەی تۆ ئێمە جارێک لای ئێمە ڕۆشنبیرێکێک کە پێمان وایە دوو جۆر ڕەخنەمان هەیە، یان ڕوخێنەر یان بنیادنەرە. لە ڕاستیا ڕەخنە ئێمە کە باسی ئەکەین لە ناو سیستمی پەروەردە کە تۆ دەڵی پەروەردەی ڕەخنەیی ئەم ئاستە ئەگرێتەوە، یەک، ئەو زانیارییە پارچە زانیارییانەی ئەدەی بە منداڵێک، بۆ نموونە دەقی کتێبێک ئەدەی بە منداڵێک، یەت شی دەکاتەوە، ئا شیکردنەوە واتە شتێکی گشتییە، بۆ نموونە سەیارەیەک بێنە بەرچاوی خۆت، ئۆتۆمبێلێک بێنە بەرچاوی خۆت، شی دەکەیتەوە بۆ پارچەکانی، ئەمە شیکردنەوەیە. ئەمە ئەمە قۆناغی یەکەمی ڕەخنەگرە، ڕەخنەگرتنە. قۆناغی دووەم چییە؟ قۆناغی پێکهێنانەوەیە، ئەم پارچانە جارێکی دیکە دروست دەکەیتەوە. بەڵێ. قۆناغی سێیەم، بەراورد لە نێوان ئەم پارچانە دەکەیتەوە، ئەوەی زەعیفە، ئەوەی لاوازە، پەرەی پێ دەدەی، ئەوەی بەهێزە لە جێگەی خۆی دایدەنێیتەوە، ها لاواز و بەهێزەکان لێرەوە دەردەکەوێ، لە دەرەنجامدا تۆ بیرێکی ڕەخنەیی کە لێرە ئیش ئەکات، دیدێکی داهێنەرانە بۆ ئەم پارچانە کاتێک پێکیانەوە دەنێتەوە دروست دەبێت. واتە پەروەردەی ڕەخنەیی شیکردنەوەیە، پێکهێنانەوەیە، هەڵسەنگاندنە، ئەم سێ ئاستەیە. بۆیە پەروەردەی ڕەخنەیی ئێمە کە باسی دەکەین زانیارییەکان دەدەی بە منداڵەکە، یەت شی دەکاتەوە ئەم زانیارییانە بۆ تۆ، هەر لە خۆ وەری ناگرێ. بۆ نموونە تۆ مێژوو دەدەیتە بە منداڵەکەت، مێژووێکی پێ دەدەی، بۆ نموونە چوزانم سەدە باسی بابانیەکانی بۆ دەکەیت ها یەت ئەم منداڵە یەکسەر زانیاریەکان وەرناگرێت و تەڵقین بێت و کۆتایی پێ بێ بەڵکو ئەم منداڵە ناوخوا شی ئەکات ئەم زانیاریانە مامۆستا یارمەتی دەدا بەدواداچوونی بۆ دەکات و لێپێچینەوە لەم زانیاریانە دەکات و هەروەها. دەیان پشکنێت بزانە هەڵە و کەموکوڕییان تیایە، ئەمە پارچە پارچەکردنی زانیارییەکانە، جارێکی دیکە کە لەم زانیاریان تێدەگات و وێنەی پارچەی وێنەکەی کە پارچە پارچە کردووە، وێنەکان جارێکی دیکە پارچەکانی لێک دەداتەوە بۆی وێنە گشتیەکەی بۆ دروست بێتەوە، ناوچە زوعفەکانی بەهێزەکانی کەشف کردووە، ناوچە بەهێزەکانی داناوەتەوە. لە نەتیجەدا مێژووێکی دیکە، دەقێکی دیکە بۆ بۆ تۆ بەرهەم دێنێ ئەم منداڵە، ئەم ئەم مێژوو ئەم ئەم گەنجەی کە تۆ مێژووی پێ دەڵێیتەوە. بەڵام لە ناو پەروەردەی تەڵقینیدا ڕاستەوخۆ دێت مامۆستاکە پێ دەڵێ لە ئەلفەوە بۆم لەبەر کە تایە. جا جاری وایە پێی ئەڵێ وەکوو بولبول بۆم لەبەر کە ها؟ بەڵێ وایە. تووتی وەکوو تووتی یان یانی وتنەوەیە وەک خۆی زانیاری بەرەوە زانیاریەکان وەرگرە. وەک ناوی خۆت دەبێ لەبەرت بێ. وەکوو ناوی خۆت دەبێ لەبەر ئەمە خراپترین جۆری پەروەردەیە کە ئێمە مرۆڤێکی بیرکەرەوەی ڕەخنەگری ئازادمان بۆ بەرهەم نایەنێ لە دەرەنجامدا بۆیە لە ناو سیستمی پەروەردەی ئێمەدا مرۆڤی داهێنەریشمان لە هەمان کاتا بۆ بەرهەم نایەت. دەست خۆش مامۆستا منیش مەبەستەکەم لەوە بوو بە تایبەت لەسەر بابەتی ڕەخنەگرتن بۆی بە وردی لەوە تێبگەین مەبەست چییە لە ڕەخنەگرتنەکە دەمەوێت پرسیارێکی کە بکەم مامۆستا سەبارەت بە پەروەردەی تەڵقینی و هەم پەروەردەی ڕەخنەیی لەم دوو جۆرە پەروەردە تاک خودی خۆی زیاتر کاریگەرە لەسەر کەسایەتی خۆی یاخود خێزان یان کۆمەڵگا یان بە ئەو ئەو ژینگەی کە تێیدایەتی مەبەستمە لەم پرسیارە ئێمە کاتێک کە دەڵێین پەروەردە ڕاستەوخۆ خەیاڵمان بۆ قوتابخانە و پەروەردە و فێرکردن دەڕوات، بەڵام کە مەرج نییە ئێمە ئەوەمان لە یاد بچێ کە کە پەروەردەی ڕاستەقینە یەکەم پەروەردە بۆ کۆرپەلە کە لەدایکە بێ خێزانەکەی خۆیەتی ئەو ژینگەی کە تێیدایە. بۆیە کەواتە هەر کام لە جۆری پەروەردەکان بێ تاک خۆی دەتوانێت زاڵ بێ بەسەر خۆیدا لە دوای ئەو گەورە بوون یاخود کێ کاریگەرە کۆمەڵگە و خێزان لەگەڵیدا؟ لە ڕاستیا ئێمە کە لەم لەحزەیە لەم چەند دەقەیە کە باسمان کرد زیاتر تەرکیزمان یان تیشکۆمان خستۆتە سەر پەروەردەی فەڕمی قوتابخانەکان و بەڵێ. تەنانەت زانکۆکانیش. بەڵام کاتێک ئەڵی پەروەردە ژیانە واتە ئیتر لە خێزان و لە بچووکترین یەکەوە دەست پێکات لە لەدایکبوونەوە تا مەرگ. ئیتر ژیانە پەروەردە هەموو هەموو پنتێکی ژیان داگیرەکا بەڵام لە کەیا مرۆڤ ئەتوانێ خۆی بێت لەو کاتەیە کە پەروەردەیەکی ڕەخنەگرانە پەروەردە دەکرێت بەڵام لەو کاتەیە بە پەروەردەیەکی تەڵقینی پەروەردە دەکرێت کۆمەڵە خۆی نییە و خۆی خود لە ناویا نامێنێت ئەبێتە بەشێک لە کۆمەڵ. و دەبێتە پارچەیەک لە لە مەکینە گەورەکەی کۆمەڵ، خۆی وجودی نامێنێ، بۆیە پەروەردەی تەڵقینی هەموومان چوونیەک ئەکا، هیچ جیاوازی ناهێڵێ، بەڵام پەروەردەی ڕەخنەیی ئیش لەسەر جیاوازییەکان ئەکا، ئەوەی لەناو دەروونناسییا پێی دەگوترێت جیاوازی کەسی، ئیش لەسەر کە جیاوازیە کەسیەکان ئەکا و ڕێز لە جیاوازیە کەسیەکان ئەگرێ. بۆیە لە بۆ ئەوەی ئێمە بمانەوێ بیر لەوە بکەینەوە مرۆڤێک بەرهەم بێنین خۆی بێت، ئەویتر نەبێت و و نەتوابێتەوە لەویترا، پێویستە پەروەردەی ڕەخنەیی کارا بکەین بۆ ئەوەی مرۆڤێکمان بۆ بەرهەم بێت کە خۆی خۆی بێ و ئەویتر نەبێ. پەروەردەی ڕەخنەیی لێرەدا گرنگە چونکە کێشەکە تەنها قەیرانێک نییە لە هەرێمی کوردستانە کە باسی تەڵقینەکەین کۆی سیستمی پەروەردە کۆنتڕۆڵەکە، بەڵکو کێشەیەکی جیهانییە ئەسڵەن. ئەزانی هەندێک فەیلەسوفی گەورە هەیە جاری وایە باسمان باسی ئەومان بۆ کە هەر ناونیشانی کتێبەکەی بە ناوی ئەوەیە قوتابخانەکان منداڵەکانمان گەمژە دەکەن. واتە کێشەکە بابەتەکە لەسەر ئاستی جیهانییە. مرۆڤایەتییە بەڵێ مامۆستا. جیهانییە، global ە، جیهانییە. بۆیە ئێمە کاتێک باسی ئەم بابەتە ئەکەین کێشەکە ئەوەیە لەناو ئێمەدا بە تەواوەتی ڕەنگی داوەتەوە ئەم پەروەردە تەڵقینیە واتە کۆی سیستمی پەروەردەی ئێمەی داگیر کردوە تۆ سەیری کە لەناو ئەو iPad ە یان ئەو کۆمپیوتەرەی کە لای تۆ هەیە شتێک هەیە پێی دەوترێت copy paste بەڵێ. باشە شتێک کۆپیەکەی paste ەکەی. ئەمە تەڵقین نیە. بەڵێ ئەمە ڕێک تەڵقین نیە سیستمی تەڵقینی مرۆڤ ئەکا بە ئامێر. بەڵێ. چۆن لەناو ئامێرەدا copy paste دەکەی، لەناو مێشکی تۆشدا copy paste دەکرێ، لە کاتێکدا مرۆڤ ئیمکانی ئەوەی نییە، چونکە ناوچەیەکی دیکە لەناو مرۆڤا هەیە پێی دەوترێت ناوچەی یاسادۆزی مێشک، ئەو ناوچەیە کە یەت یاساکانی سروشت، یاساکانی ناو خۆی، یاساکانی دەوروبەری دەدۆزێتەوە. پەروەردەی تەڵقینی مرۆڤ دەکا بە ئامای ئامێر، چونکە ئێمە لە سەردەمی ئامێراین، بەڵام پەروەردەی ڕەخنەیی مرۆڤ دەکاتەوە بە مرۆڤ و جیاوازی دەکا لە ئامێر. بەڵێ هەر لەوەوە دەمویست پرسیارێ بکەم، هەم وەک نموونەیەکی تێدایە و هەم وەکوو جارێکی دیکە ڕوونکردنەوەم دەوێ لەسەری، لەسەر. بابەتی پەروەردەی تەڵقینی وەکو چۆن باوکێک کە دەیەوێ ئەوەی لە باوانیەوە هاتووە بەردەوام بێ لە نەوەکانیدا و ناچاری دەکات لەم لەم عادەت و تەقالیدە بەردەوام بێ، ئەمە تێگەیشتنی مان هەبێ بۆ پەروەردەی تەڵقینی. بۆیە لە نێوان ئەم جیلە جیاوازانەیە ئایا پەروەردەکە چۆن دەبینین مامۆستا؟ بە نموونە هەر وەکو باوکێک بۆ باوانەکانی کە وەکو وتم دەیەوێت لە هەموو ئەو ئەو کۆیە بێنێتەوە. پەروەردەی دایک و کچێک کە دەبینێ دایکێک خۆی بەم جۆرە پەروەردە بۆ دەبێ کچەکەی وەها بێ. هەمان ئەم جۆرە لەگەڵ بێگانەکانیشا ئەوە دەگرێتەوە بە نموونەی مامۆستا و قوتابییەک لە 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 قوتابخانە. ئەزانی ئەم پەروەردەی تەڵقینی و پەروەردەی ڕەخنەییە بە وردی لە ناو سیستمی سیاسیەوە دادەبەزێت بۆ ناو خواری خوارەوە بۆ ناو خێزانیش. یەعنی لە ناو سیستمی پەروەردەی تەڵقینیا دەسەڵاتدار هەموو شتێکە. خۆی ستەمکارە، خۆی بەڕێوەبەرە، خۆی بکوژ و ببڕە. و هەموو دەسەڵاتەکان لە ناو خۆیا کۆکاتەوە. لە ناو پۆلا مامۆستا هەموو دەسەڵاتەکان لە ناو خۆیا کۆتەوە کۆکاتەوە. ئەم پەروەردەی تەڵقینیە. لە ناو خێزانا باوک هەموو دەسەڵاتەکان لە ناو خۆیا کۆکاتەوە. بەڵام لە ناو پەروەردە ئەها ئەچینەوە ناو فەلسەفەی پەروەردەییەوە. لە ناو پەروەردەی ڕەخنەییدا دەسەڵاتەکان دابەش ئەبن. بەڵێ. چونکە خودەکان دابەش ئەبن، خودەکان خۆیانن. ئەمە یەک. دوو، ئێمە لە قۆناغێکاین، قۆناغی شۆڕشی زانیارییە، بە ئاسانی زانیاریت دەست دەکەوێت، بەڵام کێشەکە ئەوەیە زانیاریی ئێجگار زۆر و لە ڕێگەی ئەنتەرنێت و social media و چی دەوێت بە چەند کلیکێک بە چەند کرتەیەک دەست دەکەوێت. بەڵێ. کێشەکە ئەمەیە زۆرترین زانیاری دەست دەکەوێت، زۆرترین زانیاری ساختەش یەتە بەردەمێ. بەڵێ. لەناو پەروەردەی ڕەخنەییدا کاتێک زانیارییەکان دێتە بەردەستت لەبەرئەوەی فێری پشکنینی زانیاری بووی یەکسەر وەری ناگری چاک و خراپ لێک جیا ئەکەیتەوە بەڵام لەناو پەروەردەی تەڵقینیدا ئەو لێشاوە زانیارییەی کە یە بۆ تۆ لەبەرئەوەی تەڵقینی وەری گرتووە چاک و خراپ بە چاک وەرەگریت. ناتوانی ڕەخنە بگریت، ناتوانی چاک لە خراپ جیا کەیتەوە، ئاخر وشەی نەقد هەر وشە عەرەبیە کۆنەکەشی واتە جیاکردنەوەی پارەی ساختە لە پارەی ئەسڵ، تەزویر. لەم سەردەمەدا لەبەرئەوەی لێشاوی زانیاری ئێجگار زۆرە، بۆ ئەوەی بە ئاسانی نەکەوینە ناو تەڵەی میدیا چەواشەکاریەکانیشەوە جاری وایە چونکە میدیا ئایدۆلۆژیای لە پشتە هەمیشە و کۆمەڵێک تێکست وا بەرهەم دێنێ بە پێی ئایدۆلۆژیاکەی خۆی. میدیا و digital media ئەو لافاوی بێگومان زانیاریان یەک دروست کردووە. لێشاو لە زانیاری نادروست دەیا بە تۆ کە تۆ بە پەروەردەی تەڵقینی پەروەردە کراوی لەم قۆناغەدا ناتوانی چاک لە خراپ جیاکەیتەوە بەڵام کە تۆ بە پەروەردەی ڕەخنەیی پەروەردە کرابی دەتوانی چاک لە خراپ جیا کەیتەوە. تەعبیرێک هەبوو لە ناو ئێمەدا زۆر بەکارەهات نازانم تۆ من زۆرم بیستووە لە سەردەمی ئێمەدا کە قسەیەکیان ئەکرد دەیان وت لە کتێبا هاتووە. ئیتر وەزانی ئیتر مادەم لە کتێبا هاتووە ئەمە ڕاستە تەواو یەکلا بۆتەوە. جاری واش هەیە ئەم ئەم جۆرە پەروەردە بگوێزرێتەوە بۆ ناو میدیا بڵێ ئەمە لە فڵان تەلەفزیۆنا وترا لە social media وا وترا ئیتر ئەمەی وەرگرتبێ وەکوو حەقیقەتێک ئەم مرۆڤە بەردەوام دەکەوێتە ناو ناوچەی هەڵەوە. ڕاستە. بۆیە پەروەردەی ڕەخنەیی بۆ بە ئاگاهێنانەوەی مرۆڤ لەم سەردەمەدا لەگەڵ جیاکردنەوەی زانیاری ساختە لە زانیاری حەقیقی ڕاستەقینە ئێجگار گرنگە بۆ ئێمە. تاکو لێشاوی زانیاری زیاتر بێت بە ئاسانی چنگمان بکەوێ زیاتر پێویستمان بە پەروەردەی ڕەخنەییە چونکە پەروەردەی ڕەخنەیی پشت بە لۆژیک دەبەستێت. واتە پشت بە ئارگوم، بەڵگەسازی و بەڵگە دەبەستێت بۆ ئەوەی چاک لە خراپ جیاکەینەوە. بەڵێ. کەواتە مامۆستا کەواتە ئێمە دەزانین بۆ سەردەمی ئێستەمان زۆر زۆر گرنگە نەک بڵێین بۆ داهاتوو بە دڵنیاییەوە کە دەبێت ڕەخنەگرانە مناڵەکانمان پەروەردەکەین لە هەمان کاتا ئێستا بە پێویستمان بەو کەسانەیە کە بە ڕەخنە پەروەردەی ڕەخنەگرانە پەروەردە کراون بۆی لە ئێستا خۆیان جیاکەنەوە. بۆ ئێستا ئەگەر قسە بکەین بۆ کەسانی کە گەورەن لە هزرێکی ڕوون و فراوانان لە گەشەیەکی هزری خۆیاندان چەمکی فێربوون و فێرکردنمان چەند دەتوانێت کاریگەری هەبێ لێرە بۆی ڕوونتر زۆر سادەتر بڵێم کەسێک ئێستا فریای خۆی کەوێ فێری ڕەخنەگرتن ببێ چۆن دەتوانێت فێربوون فێربوون و فێرکردن فێربوون سەر بە ناوچەی ڕەخنەی بیرکردنەوەی ڕەخنەیە یان پەروەردەی ڕەخنەییە. بەڵێ. فێرکردن سەر بە ناوچەی بیرکردنەوە پەروەردەی تەڵقینیە. بەڵێ. فێر ئێستا کێشەکە لە ناو ئێمەیە ناوچەی فێرکردن ناوچەی فێربوونی کۆنتڕۆڵ کردووە. ئەگینا هەردووکیان پێویستن و دەبێ یەکتری تەواو بکەن. ئێمە. تاکو ئەم ساتە کە گوێ بۆ بۆ یەکتری دەگرین، چەمکی فێرکردن و فێربوون بەردەوام تێکەڵ دەکەین. چەمکی فێربوون ئیشکردنە لەسەر ئەو توانا شاراوانەی کە لە تاکێکا هەیە. بەڵام چەمکی فێرکردن ئیشکردنە لە گوێزانەوەی زانیاری بۆ ناو کەسەکان. ئەو نۆرم و عادات و تەقالیدانە دەگوێزیتەوە بۆ ناو کەسەکان. چەمکی فێربوون مامەڵە لەگەڵ مرۆڤەکا وەک تۆوێک. چۆن تۆوێک لە بەردەستایە، پێویستە ئەم تۆوە کەش و هەوای بۆ بڕەخسێنی بۆی ئەو ماتە وزە شاراوەی لە ناو ئەمەیا بێتە دەرەوە. بۆ نموونە تۆ لە گوێزەک هەر گوێز دروست دەکەیت، دارخورما دروست ناکەیت. چەمکی فێربوون هێنانە دەرەوەی ئیمکانیەتە شاراوەکانی ناو ئینسانە. بەڵام چەمکی فێرکردن دروستکردنی ئەو ئینسانەیە کە خۆت دەتەوێت، بۆ نموونە سیستمە سیاسیەکەت دکتاتۆری بێ مرۆڤێکی ملکەچی بۆ دروست دەکا، دیموکراتی بێ مرۆڤێکی بیرکەرەوەی ئازادێ بۆ دروست دەکا، فێرکردن ئەمە ئەکا. واتە فێرکردن ڕێک خەریکی دارتاشیە، چۆن دارتاشێک لە تەختە چ کورسیەکی بوێ دروستی ئەکا، بۆیە فێرکردن چ مرۆڤێکی بوێ بەپێی ئەو سیستمە سیاسیە دروستی ئەکا، فێربوونیش بە پێچەوانەوە وەک کشتوکاڵ و جوتیار وایە، ئەو تۆوەی کە دەیچێنێ هەر ئەبێ ئەو تۆوە بێتە دەرەوە کە لە ناویایەتی. ئەو ئیمکانیەتە شاراوە، ئەو تەماتە وزە شاراوەی لە جەنابتایە، فێربوون دەبێ بیهێنێتە دەرەوە، تۆ بزانە لە چیا بەتوانایت، یارمەتی دەدا لەو لاوەوە بێیتە دەرەوە. بۆیە ئەم دوو چەمکە دوو چەمکی گرنگن لە ڕاستیا لە ناو پەروەردەی مۆدێرندا هەردووکیان گرنگیان پێ دەدرێ، بەڵام کێشەکە ئەوەیە چەمکی فێرکردن کۆنتڕۆڵی یان دەستی گرتووە بەسەر ناوچەی چەمکی فێربوونا و ئێستا مرۆڤی ئێمە بەردەوام مرۆڤێکە تۆ باسی ئەوە کرد باوک دەیەوێ منداڵەکەی لە خۆی چێ دایک دەیەوێ کچەکەی لە خۆی بچێ ها copy paste ەکە پێم وتی هەمیشە ئەم جۆرە پەروەردە جۆرە پەروەردەیەکە باوان دەیەوێ دید و ئایدیاکانی خۆی بگوێزێتەوە بۆ کچەکانی تر دەرەنجامە دووبارە بوونەوە ڕوودەدات و دەیەوێ ژیان نەگۆڕێ لە کاتێک ئێمە لەبەردەم ژیانێکی زۆر گۆڕاو و خێرایە. هەموومان دەزانین بۆیە لە ئێستادا لەم ژیانە خێرا گۆڕاوەیە کە ئێمە تیایدا دەژین پێویستمان بە چەمکی فێربوونە ئینجا پێویستمان بە چەمکی فێرکردنە لەگەڵیشدا. بەڵێ کەواتە ئێستا ئێمە لە دوا پرسیارمەوە ئەوە بپرسم تێگەیشتن بۆ پەروەردەکان وامان لێ دەکا ئێمە بزانین بڕیار بدەین چۆن مامەڵە بکەین و چۆن بەرەو داهاتوو بڕۆین چونکە وەکو بەڕێزت باس کرد ئێمە لەبەردەم گۆڕانکارێکی ئێجگار گەورەداین و هەمووان دەزانین لە ئێستادا سەردەم سەردەمی لێشاوی زانیاریەکانە و پێویستە ئاگادار بین ئێمە چۆن دەتوانین لە ڕێگەی تێگەیشتمانەوە بۆ پەروەردە، پەروەردەکردنی خودی خۆمان بڕیار بدەین و کار بکەین. جارێک یەکێک لەو بابەتانەی کە زۆر زۆر گرنگە بۆ ئێمە، بۆ مێدیا، بۆ ناوەندەکانی توێژینەوە و لێکۆڵینەوە، بابەتی پەروەردە بکاتەوە بابەتێک بۆ لێکۆڵینەوە و توێژینەوە. لای ئێمە ئەوەندەی خەڵک ئیش ئەکا لەسەر سیاسەت و قسەکردن لەسەر سیاسەت، بیر لە پەروەردە ناکاتەوە لە کاتێ پەروەردە بنەمای هەموو ئەوانی دیکەیە. گرنگە لە هەرێمی کوردستاندا لێبڕاوانە ئاوڕ ببدەینەوە لە پەروەردە و بابەتی پەروەردە ببێتە بابەتێکی ڕۆژ و بەردەوام گفتوگۆی لەسەر کەین قسەی لەسەر کەین چونکە ئێمە پێویستمان بەوەیە کاتێک باسی قسە پەروەردە کەین باسی دروستکردن و بنیادنانەوەی مرۆڤ ئەکەین. مرۆڤی ئێمە لە ئێستادا لە قەیرانێکی قووڵدایە، هەموومان بە ئاسانی درک بەمە ئەکەین. ئەچێتە ناو سیاسەتەوە سیاسەتێ بۆ شێوێنێ. ئەچێتە ناو بازاڕەوە قۆڵبڕێکی خەتەرناکی لێ دروست دەبێ. ئەچێتە ناو دین و ئەچێتە ناو هەر شوێنێک ئەو ناوچەیە تێکەڵ ئەکا بەسەرێکا لێ تێک دەدا. بۆیە چەمکی پەروەردە بابەتێکە دەبێت ئیشی لەسەر بکەین و بە هەند وەری بگرین و ببێتە بابەتێک بۆ لێکۆڵینەوە و توێژینەوە چ لە ناو دامودەزگا ئەکادیمییەکانمان چ لە ناو میدیایە کە گرنگیەکی تایبەتی پێ بدەین کە ئێمە ئێستا بە تەواتی پەراوێزمان خستووە. مامۆستا بەهمەن هەرچەنە دوا پرسیاری خۆم کرد بەڵام لە یەک تێبینی تر دەمێ لە بەڕێزتان پرسم و دوای ئەوە بەڕێزتان دوا وتەی خۆتانم پێشکەش بکەن. بەڕێزتان و بە تێگەیشتنتان لەو لەو بوارە و لە هەردوو جۆری پەروەردەکاندا بۆ دایک و باوکانی ئێستا کە منداڵەکانیان لە تەمەنێکی گونجاودان بۆ فێرکردن، ئەگەر بە یەک ئامۆژگاری بچووکیش بێ پێیان دەڵێی چۆن منداڵەکانیان وا لێ بکەن ببنە منداڵێکی ڕەخنەگر کە بۆ داهاتوو بتوان خۆیان بژاردەی خۆیان بکەن؟ هەمیشە منداڵەکانمان گرنگە کاتێک لە ماڵەوە لەگەڵیانە گفتوگۆ دەکەین ئازادیە ڕادەربڕین و بروبۆچینیان بینێ و هەمیشە منداڵەکانی خۆمان وەکو پەڕەیەکی سپی نەبینین کە هیچ زانیاریەکی تێدا نیە. منداڵەکان پڕن لە زانیاری، هاریکاریان بین کە ئەم زانیاریانە وردە وردە بێتە دەرەوە لە ناویانا. منداڵەکانی خۆمان وەکو نەفامێک. کەلمەی جاهل، جهالە، لەناو عەرەبیا بۆ بەرامبەر منداڵ بەکاردێنرێت. نابێ وەکو نەزانێک مامەڵەیان لەگەڵا بکەین. بەڕاستی دەبێ وەکو جیهانێکی سەربەخۆ مامەڵەیان لەگەڵا بکەین. لە هەمان کاتیشدا فێرکردن دەبێ پرۆسەیەک بێ هەر بەردەوام بێ. دایک و باوک نۆرم و عادات و تەقالیدەکان و سیستمی کۆمەڵایەتی خۆشیان ناو منداڵانە دەپارێزن. بەڵام ناوچەیەکیش دەهێڵنەوە بۆ ئازادکردنی منداڵەکانیان کە بە ئازادانە بیر بکەنەوە و بتوانن زانیاری دروست بدەن بە منداڵەکانیان. بۆ نموونە منداڵ جاری وایە لەناو ئێمە پرسیارێکی زۆر جەوهەری دەکات، دەڵێ من چۆن لە دایک بووم؟ دایک مەجبوورە بڵێ لە دەمەوە لە دایک بوو. یانی ئێستا فێری درۆیەکە. یانی چیرۆکی سەیر و سەمەرەی بۆ دروست دەکات. هەر ئەم جۆرە پەروەردەیە جۆرە پەروەردەیەک بۆ بەردەوام ئێمە لە ناو کۆمەڵگەی ئێمەدا کێشەی گەورەی بۆ ئێمە دروست کردووە. بۆیە دە خێزانەوە پەروەردەی ڕەخنەیی دەست پێ دەکا تا دەگاتە زانکۆکانمان. بەڵێ. دوا وتەی بەڕێزتان ئەگەر تێبینیەک وتەیەک مابێ یا شتێک من نەمپرسیبێ مەبەستتان وایە سوپاس بۆ ئێوە هاوڕێ گیان. یەکێک شتێک کە گرنگ بێ بۆ مرۆڤی کوردستانی و کورد گرنگە پەروەردەی ڕەخنەیی فێر بێت. چونکە لەبەرئەوەی مرۆڤێکە وڵاتی داگیرکراوە، ئەگەر ئەمەی ئازاد بکرێت لەناو پەروەردەی ڕەخنەییا، مرۆڤێکی ئازاد پەروەردە بکرێ، شەڕ ئەکا بۆ ئازادییەکانی خۆی، بۆیە پەروەردەی ڕەخنەیی بۆ مرۆڤی کورد، بۆ مرۆڤێک کە ژێردەستەیی چەشتبێت و بەردەوامیش بێ لەوەیا، یەکێکە لە پێویستییە هەرە گرنگەکان، پەروەردەی تەڵقینی ئەم مرۆڤە دەستەمۆ ئەکا بۆ بۆ سیستمی کە دەیەوێ لە ژێر دەستیا بێ، بەڵام پەروەردەی ڕەخنەیی فێری ئازادی دەکا، بۆ مرۆڤی کورد پەروەردەی ڕەخنەیی یەکێکە لە پێویستیە هەرە گرنگەکان. دەستتان خۆش بێت زۆر زۆر سوپاستان ئەکەم مامۆستا خۆشحاڵ بووم لەگەڵ ئێوەی بەڕێزدا جارێکی دیکە سوپاس بۆ مامۆستا بەهمەن تاهر نەریمان کە لەگەڵ بەڕێزیانە سەبارەت بە بابەتی پەروەردەی ڕەخنەیی و پەروەردەی تەڵقینی گفتوگۆمان کرد هیوادارم کە ئێوەی بەڕێزیش سوودتان لەو پڕۆگرامە بینی بێت و سوپاس بۆ تەواوی هاوکارانم لە تیم جێبەجێکردنی ئەو پڕۆگرامەی کە لەگەڵمانا بوون هیوادارم تا بابەتێکی دیکە دێمەوە دیدەنیتان. لە سەلامەتی و لە ئامانەتی خوای گەورەدا بن زۆر سوپاس مامۆستا خۆشحاڵ بووم دەستان خۆش بێت سوپاستان ئەکەم.